کچم مەگریێ، پێ بکەنە. باوکە هەر بەڕاست بڕیارتان داوە؟ تەواو، دادگا بڕیاری خۆی دا. باوکە، ئێ باشە بیرێ لە من و کچەکەت کەرەوە، باشە دوای ئەوە چیمان بەسەر دێ؟ بۆ ئێوە ئێمە ئەکەنە قوربانی خۆشەکانی خۆتان؟ کوڕم ئەو کاتەی خۆشی و ژیانی گۆ دەست پێ دەکات ئەمن و داکت بە تەواوی لێک جیا بینەوە. ڕاست دەکا، خۆشیمیش ئەو کاتە دەست پێ دەکا کە ئەو ماڵە و بابتان بەجێ دێڵن. ڕاستە. بەتەمای بەجێمان بێڵی، تکاو لێکەم مەڕۆ دایکە. جانەکەم ئەمن قەت ئەنگۆ بەجێ نایەڵم، ئەمن بابتان بەجێ دێڵم کە ژیانی مەی هەموو ناخۆش کردیە و تێکدایە، چەند ساڵە بەس بە دوای نەفەس و هەوای خۆی کەتیە. دایکە گیان لێت ئەپاڕێمەوە بەس ئێمە جێ مەهێڵە دەستم ماچەکەم تخوا بەس ئێمە جێ مەهێڵە بیرێ لە ئێمە بکەرەوە وەڵڵەهی دوای ئێوە سەرگەردان ئەبین ئێمە. کوڕم ئاخر ئەمنیش ئەوەی چەند ساڵە قبوڵم کردیە لەبەر چاویم گۆ بووە بابت چەند ساڵە ژیانی مەی تاڵ کردیە تەنها بە دوو هەوا و نەفەسی خۆی کەوتیە. ها وەیە یەکەکی نەزانی ئەدی جەنابت ئەتوو بەدوا ژیانی خۆت نەکەتی ها دە بڕۆ وازم لێ بینە ئەمنش زۆر لە تو بێزارم. خوایە زۆر شوکرم ئاخر جار ئەو دەم و چاوەی دەبینم چیدی نایبینمەوە. ئەمنش لە تو شوکرترم. دایکە گیان دایکە دایکە. مەیسون ئەزانی زۆر بێزارم. من لە تۆ خراپترم ڤانە گیان. دایک و باوکمان لە باتی خۆشی ئێمەیان بێ و ئاگایان لێمان بێ یەکێکیان ئەڕوا بۆ خۆی شوەکاتەوە ئەوەی کەش ئەڕوا ژنێنێت و ئێمەش ئاوا پەرتەوازە ئەبین. وایە لە باتی بێن ئامۆژگاری ئێمە بکەن خۆیان تازە لە هەواو هەوەسی خۆیان و خۆشی ژیانیان ئێستە دەست پێ ئەکات. ئەی دایک و باوکت لێ دەپرسن ئێستا؟ ڤان ئەوە بە جدیتەوە پرسیارە ئەکەیت؟ بڕوا ئەکەیت تا ئێستا تەلەفونێکی ئەوانم بۆ نەهاتوە؟ ئەگەر پورم نەبوایە ئەوە من لە برسا ئەمردم. دەی باشە بەس نیە ئەویش هەیە. بڕوا بکە گەر پورم نەبوایە ئەبوایە لەسەر جادە بکەوتمایە. ڕاست دەکەی مەیسون گیان چی بکەین شکور بە. ڤانا. من ئەڕۆم مەیسون. ڤانا بۆ کوێ ئەڕۆی بۆستە. ڤانا دە بۆستە. ڤانا ڤانا. دەستم بەرە. دە گوێم لێ ڕاگرە. بڕوا بکە من بەس خۆشەویستی تۆم دەوێ. من تاقەتی ئەو شتانەم نیە وازم لێ بێنە ئیتر. ڤانا بڕوام پێ بکە دەمەوێ ئەو بۆشایەی کە باوکت بەجێ هێشتی بۆی دروست کردووی دەمەوێ ئەو بۆشایەت بۆ پڕ کەمەوە ئازیزەکەم. هەر هەمووتان وەک یەکن ئەزانی ئەویش چەند بەڵێنی بە من نا کە بەجێم نەیەڵێ ئاخیری بەجێی هێشتم. ڤانە بڕیاری سەربەخۆ مەدە. تۆ وز بە مەیسون جارێکی کە نەیەیتەوە سەر ڕێ. بانە کێ ئەڵێ کوڕێکی باش نییە تۆ بۆ لە خۆتەوە بڕیار ئەدەی. وتم وەرە بڕۆ. موراد حەیاتم زۆر دڵخۆشم ئێستا کە پێکەوەینە بەس گلەییەکم لێت هەیە. گلەیی؟ ئا گلەیی. ئەتوو بڕیار بوو لە هەفتەی سێ شەوان لەگەڵە مەبی بەس ئێستا 10 شەو جارەکیش ناتبینیم. نازانم. ئەتوو بەخۆت زۆر باش دەزانی ئەمن زۆر سەرقاڵم ئیش و کارم زۆرە. ئێ دە لێم گەڕێ با ئیش کەم پارەتان لۆ پەیا کەم ئەگۆی بژیێنم. نا نا هی تو ئی ئیش و کار نییە نا. ئەدی ئی چیە خاتوو؟ هی ماڵەکەی دیکەتە هی ژنەکەی دیکەتە. وا نییە ئەو بیرکردنەوانە لە مێشکت دەربینە. پێم بڵێ ئێستا پێم بڵێ ئەتوو لە چت کەمە؟ لە خۆشەویستی توم کەمە. دەزانی پیاوەکەی دیکەش ئەوها بوو لۆیە جیا بووینەوە. هەندە باسی ئەو پیاوەم لۆ مەکە نازەنین ڕزات لێ دەکەم. بەس ئەتوو دەرفەتەکم دێ با ئەو شکارانەم لەبەر دەستە تەواوی بکەم شەرت بی هەموو شتەک بە دڵی تو دەبی. دایە گیان باشی باشی باوکە من ئەڕۆم باشە. وەرە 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 های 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 چیە وەرە چی بابە. ئەچم بۆ لای برادەرێکم بۆ. برادەر. ئا دەیناسم برادەرەکەی دەناسم. جواب دەیە لەمەو پاش بچیە هەر جێیەکی نەک بەخۆت براکەشت دەبی ئەم بزانم لەگەر کێ هەڵدەسن دادەنیشن هەڵسوکەوت لەگەر کێ دەکەن. پێویست بەو قسانە ناکات من دایکم هەموو ڕەفیقەکانم ئەناسێت. بێدەنگ نازەنی جواب دەنێ بەخۆت و بەکچەکەت لەمەو پاش ئەمن گەورەی ئەو ماڵەیمە ئەمن بڕیار دەدەم چ دەکەم و چ ناکەم ئێستاش جوێم لێ ڕابگرە. بڕۆ ژوورەکەی خۆت چونە دەرێ نیە ملت بشێنە بڕۆ دەی. موڕاد وا نابی لەسەرە خۆ بە. بێدەنگ بە ئەتوو بڕۆ. لە باوکممان کەم بوو سەری ئەمەیە. موڕاد وا نابی ئاخر بابەکەی دیشیان ئاوا بوو لەگەڵیان. جواب دێ نازەنین. ناسڕ لە کێیە؟ لە ژوورەکەی خۆیتی خەوتیە. با بچم سنوورەکی لۆ ئەو کوڕەش دانێم. ئاخر لەسەرە خۆ بە لەگەریە. ناسڕ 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 هەسە. بەڵێ چیتەوێ؟ ئەفەندی دەزانی سەعات چەندە؟ سەعات چەندە؟ سەعات یازدەیە. ئی وەکو تو لە دەرێ هەتە ئێسە 30 هزار دیناریا پەیا کردیە ئەتوش لە ناو جێی بۆگەنی بووی. باشە کەی ژەبوو بەسەر چاوی کەم. هەستە کورە هەستە سبزانم هەستەوە جواب دە من. بەڵێ. ئێستا دەڕۆی بە دوو ئیش و کار دەگەڕێی نامەوێ جارەشێ لە ناو جێی بتبینم ئیش و کاری پیا نەکەی لەو ماڵی دەرت دەکەم. ئەسڵەن تۆ بۆت نیە من دەرکەی ماڵ ماڵی دایکمە تێگەیشتی؟ دەست داوەشێ وەچی پێتم گۆت دەچی لە دوو ئیش و کار دەگەڕێی.